ئێرا دادگای کۆنی سلێمانیە. ڕۆژانە سەدان دایک و باوک دەستی منداڵەکانیان دەگرن و بەم شوێنەدا ڕەت دەبن و دیاری و پێداویستیەکانیان بۆ دەکڕن. بەڵام ئەمە بۆ زەهرا و یوسف تەواو جیاواز بوو، چونکە ئەوان بە بیانووی کڕینی دیاریەوە لەلایەن باوکیانەوە هاتنە ئەم شوێنە، بەڵام نە دیاری و نە باوکیان جارێکی دیکە نەبینیەوە. زهره و یوسف خوشکو برایکن، یوسف تمانی چار ساله و زهره شه ساله لبه محکمه باو که به ماتور هنانه محکمه کن داینا بحساب لی ساده منیان باقره بلا مجه هشتون و نگرانه تو بی قصکانی یوسف دو کاته کاتون دا کشیان لما لابوا کبالی باقا مانی هنا و بجه هشتون محکمه تا ایسهش کز ناتو بلانه و حوالی نپرسیون یم دو نالا براگز عربن کورنی بەڵام تا ئێستش لە شانزەی نەوەکە مناڵانە هێنراو من بۆ ماڵی ساوان دایک و باوکیان هیچ کەسێکیان هەواڵیان نەپرسیون و لیان نەپرسیونێتەوە. مناڵەکان لێرە زۆر بە جوانی پەروەردە ئەکرێن. چاو دیای دەکەم لە ڕووی خوارد، لە ڕووی تەندروستی، لە هەموو ڕێوکارمەندانی ئێرە بڵێ 24 ساعەتی داوام ئێرەکانە بە هەموو شێوێ بڵێ بەخێوکردن بە جوانی، هیچ گەشتێکیان نیە و زۆر باشیشن. زەهرە و یوسف ئەو دوو منداڵی باوکیان لەبەردەم دادگای کۆنی سلێمانی بە بیانووی کڕینی سەردەمەنیەوە بەجێ هێشتوون. زەهرە تەمەنی 3 ساڵە و یوسفیش 4 ساڵە. لە ئێستادا لە خانەی بێسەرپەرشتان دەژین و تا ئێستا هیچ کەس لە خێزانەکەیان لێیان نەپرسیونەتەوە. بەپێی قسەکانی یوسف باوکی ناوی تەهایە و بەڕەگەز عەرەبن. لەسەر ڕووداوەکە وتابێژی پۆلیسی سلێمانیش دەڵێت ئێمە هیچ زانیارییەکمان لەسەر ئەو خێزانە نییە و بەدواداچوون دەکەین. بڵاوکردنەوەی ئەو وێنەی ئەو دووناڵە تەمەن لەسەر بڕیاری دادوەرە بە ڕێز دادوەری لە کۆڵینەوە بڕیاریەوە کە ئەم وێنانە پەخشکەین تەنانە دیامانە بەچەند کەناڵێکیش لە شانزەینەوە مناڵانە لایەن پۆلیسی فریاکەوتنەوە لەناو بازاڕ دۆزراونەتەوە. لە شانزەینەوە تا ئێستا ئێمە لە هەوڵابن بۆی کەسوکاری دۆزینەوە، بەڵام بەداخەوە هەوڵەکان من ئەنجام بۆ بۆیە دادوەریش بڕیاریە بە پەخشکردنی وێنەکانیان. لە ئێستادا ئەو مناڵانە لە بنکەی پۆلیسی نەوجەوان دیارە خانمان هەیە لە بەکرەجۆ لە خانن، تەندروستیان باشە، خزمەتکردنیان باشە، بەڵام ئێمە لە هەوڵیوان کەسوکاری بدۆزینەوە و بیانگێڕینەوە بۆ ناو کەسوکاری. تا ئێستا کەس پەیوەندی پێوە نەکردین. ئێمە بە ڕەنگە وا بزانین کە ئەمە لەگەڵ کەسوکاری هاتبێتە ناو بازاڕ و لێیانون ببێت و دواتر ئەم کەسوکاری نەزان کە پەنابەرن بۆچوێ تا بیاندۆزنەوە، بەڵام لەوان کە کەسوکاریان بدۆزینەوە. بەپێی یاسای ژمارە 111 ساڵی 1969 فڕێدان یان دوورخستنەوەی منداڵ سزاکەی لە 5 ساڵ زیاتر نابێ و مردنی ئەو منداڵە و ڕووبەڕووبوونەوەی حاڵەتی مەرگەسات سزاکەی قورستر دەکات. لە مادەی 381 بۆ 385 قانونی عقوباتی عراقی یاسای سزادانی عراقی ژمارە 111 ساڵی 1969 باسی ئەم بابەتانە ئەکات، باسی ئەو جۆرەتانەکە کە دەستوونی خێزانە ڕوایەت. یەکێک لەوانە لە مادەی 382 فقەرەی دووە باسی ئەوە ئەکات هەر کەسێک کە مناڵێک یان پەککەوتەیەک پیلێکی پەککەوتە دوورە خاتەوە ئەوە سزاکەی بریتە لە حەبس و حەبسیش لە قانونی عێراقیە لە 5 ساڵ زیندانیکردن لە 5 ساڵ زیاتر نییە. لە هەمان کاتا باس لەوە ئەکات کە ئەگەر ژیانی ئەم دوو کەسە ئەم دوو جۆرە مرۆڤە بکەوێتە مەترسیەوە بۆ نمونە ڕوبەڕووی مەرگ ببنەوە یان ئەوە تا تووشی پلەیەکی پەککەوتن بن، ئەو کاتە مادەکانیشان بۆ ئەگۆڕێت و سزاکەیان قورسرە بێت ئەبێتە تاوان. سەرچاوەیەکی ئاگادار بە BMC ڕاگەیاند. پۆلیسی سلێمانی زانیاری ئەو دوو منداڵە ڕەوانەی هەریەک لە پۆلیسی بەغداد و پۆلیسی هەولێر دەکات بۆ ئەوەی لەو ڕێگەیەوە کەسوکاری زەهرە و یوسف بدۆزرێنەوە.